جی گوندەکانی داری گەرمیان بەڵێن دەدەن دەنگیان تەنها بۆ یەکێتیەکەیان بێت و داوەشیان لە سەرجەم هاوڵاتیانە کرد کە تا ئێستا کارتی ئەلکترۆنی دەنگدانیان وەرنەگرتوێتەوە سەردانی بنکەکانی وەرگرتنەوە کارتە بکەن بۆ ئەوەی بتوان دەنگی خۆیان بە لیستە ڕاستەقینەکانیان بدەن کەرکووکی ئەوارەکانی نیشتەجێی گوندەکانی ناوچەی گەرمیان وەک ڕێزێک بۆ کار و خزمەتانەی کە یەکێتی ئەنجامی داوە لە پارێزگای کەرکووک و ناوچەکانی دیکەی کوردستان داواکارن لە تەواویەوە وڵاتیانەی کە مافی دەنگدانیان هەیە سەردانی بنکەکانی تۆمارکردنی ناوی دەنگدەران بکەن بەمبەستی وەرگرتنی کارتە ئەلیکترۆنیەکان چونکە کەمتەرخەمی لە وەرنەگرتنی ئەو کارتە ئەلیکترۆنیانە هۆکارێکە بۆ بەشداری نەکردنیان لە هەڵبژاردنەکان و فەوتانی دەنگی کوردە لە پارێزگای کەرکووک وەکو خەڵکی گوندی شێڵەنگە داوا لە هەر هەمووی گوندەکانی گەرمیانەکەم خەڵکی کەرکووک وەکو کشتی بڕا کارتەکانی بێرنەوە چەند کەسێکمان ما داواکەین بڕمیتێنەوە زۆر ئاسانی کەسمان هەیە لەورە ئەیدن و پیان و بۆ دەنگەکەیان فەوتی ئەم دەنگە دەنگی ئایندەیە دەنگی یەکێتیە ئینشاءڵڵا سەرکەوتن بەڕێگەوەیە ڕاوەکانی گردەگۆزینە داواکارم لەوانەیە کە دەنگیان لە کەرکووکە و کارتی ئەلکترۆنیان لە کەرکووکە بچن سەردانی بنکەکان بکەن بۆ وەرگرتنەوەی کارتەکانیان چونکە ماوەیە کەمی ماوە بچن کارتەکانیان وەرگرن و داواکارم لە بەڕێزیان دەنگیان بۆ یەکێتی نیشتیمانی کوردستان بێ و دەنگیان بۆ کاندیدەکانی کەرکووک بێ و بە تایبەتی دکتۆر نەجمەدین کەریم چونکە ئیشە باشی کردووە بۆ سنووری کەرکووک ئەو کەرکووکی ئاوارانە ئاماژە بەوەش دەکەن پێویستە لەسەر هەموو ئەوە وڵاتیانەی کە مافی دەنگدانیانەیە وەرگرتنی کارتە ئەلیکترۆنیەکان بە هەند وەربگرن چونکە پەیوەندی بە کوردستانی بوونی پارێزگای کەرکووکەوە هەیە و بۆەوەی بتوانن بەشداری بکەن لە هەڵبژاردنەکاندا و دەنگی حەق بدەن بە سەرۆکی لیستی ژمارە 266 یەکێتی نیشتیمانی کوردستان و تەواوی کاندیدەکانی چونکە بە شاهیدی دۆست و نەیارەکانی کورد لە ماوەکانی ڕابردوودا توانیوێتی زۆرترین خزمەت بە پارێزگای کەرکووک بکات داواکارم ئەوەی دەنگی هەیە لە کەرکووک بڕوا ئێمرۆ ئەو دەنگە زۆر زەرورە بۆ مەسەلەی قەزەی کورد و کوردایەتی بڕوا دەنگەکەی بگا بۆ ئەوەی ماهینێکی نەتەوایەتیە بۆ شکو دەنگەکانمان بەرامبەر نەیار و دوژمنان ئینێ بەدەست بێرین و بۆ ئەوەی دەنگ بدەن بە یەکێتی نیشتیمانی کوردستان بۆ دکتۆر نەجمەدین کەریم بە شایەتی دۆست و دوژمن ئیشی باشی کردە و شایستەی ئەو شوێنەتانێ گشت رادیەکان گشت شارەکان هەموو گەلی کورد بڕوا دەنگ بدا بەشکم کەرکووک بگەڕێتە سەر هەرێمی کوردستان لە پەرلەمانی عێراق دەربچین نەجاتمان بێت لەی زوڵم وستەمە ئیتر نەماوە بەریوە ئەمە چەند ساڵی ئەمە کورد بەحسدا کوردە چاوسێنێتەوە هەر لە ڕاکردنە بمانە هەر لە چاوساوا بمانە جێی ئاماژەیە کەرکووکی ئەوارەکانی نیشتەجێی ناوچەی گەرمیان بە جۆش و خرۆش و گرووتینێکی زۆرەوە چاوەڕێی ڕۆژی هەڵبژاردن دەکەن چونکە وەک خۆیان باسی لێەوە دەکەن لە پێناو کوردستانی بوونی کەرکووکی قودسی کوردستان و ئەو خزمەتانی کە یەکێتیەکەیان کردوێتی بە خزمەتکردنی چین و توێژ و سەرجەم پێکاتەکان دەنگی خۆیان دەدەن بە کاندیدەکانی یەکێتی نیشتیمانی کوردستان دڵنیا مەحموود کەناڵی ئاسمانی کەرکووک گوندەکانی ناوچەی گەرمیان Oh!